رمضان كابري اكي باكستاني انا لمدينة تصويري ايش ابو بكر صديق وهم الصحابة وهم لو سرد ما الله اكبر ازاني نسيت سكري بنا شاني خلقوكم على علي كالك رقيبو خيوانا بحساب عربيش هيج نازاني هيج نازاني بحرف فاتحة ازاني بس ما انا باكستاني خوي حرزور خلق دسوقاتي ما شاكا دوايا كيو يساي جهلوای لە خەڵک کردو کردیان بەو بکری سە پیاوی سادە و داما و ئەوەی پێەچوو خوشککە زاکەی هێناوی دی کاگا مە خاڵی منە گەریوە خۆشتانێ وەمە عجیب ورم پارری بە نەێ بە حک پارین نی حەزی لە هەەج سوالی بۆ کرد سوالی بۆخواکەی خەلکە کرد کاگەام مە خاڵمە چیتان لەیوتتی بۆە ڕست میدانێن وڵاگە گەر خۆشتانێ و پێان خۆش ورم پارین بە نێ بە سال ح هزی لە حج چەند ساڵە پاریکەوە بەازە حڵ لە ئەمرری پێکراوە. سوە تۆ پاکستان ئەێوارە یدۆیەکاندانابوو خەڵک بە دواوێتی دەسی پیانێت تەبەڕکیەکە کامێرە دوایکەوتو. عقلەتی خەڵک یەکسەر دییکۆری بینی شتیە بینی؟ تا وازانێ هەرەوەتەواەوە دیین. باش ئەگەر دەرجبێت چیەکەن؟ شت بۆک قەناەت بێنیکە خ باودایک بۆ زینەکاتو ه دامەوە باوداکی کەسکی زنو نەکرتب